بەرنامەکانیان سەیرکردنی تەلەفزیۆنەکە بەردەوام بێت. کێ پرسیاری هەیە لێی؟ بەدڵتان؟ ئەوەیش بێزارکردنەکە جوانە. ئێوە سەرنجت ڕاکێشێ. ئەو بۆ ئەوەیش هەبێ، ئەوەیش هەبێ. کێ کە پیاکەشە بۆی سەرنجت ڕاکێشێ جیات کاتەوە لە مناڵەکە، یانی لە نزیک بوونە لە مناڵەکانی. کێ کە قسەی هەیە لەسەری؟ یان بۆ نموونە لە خواردن. کاردانەوە بۆ مناڵەکە خۆی ئازارەکەی لە کاتێکدا بۆ نموونە زۆر کار دەکێشێ بە شتێکە بۆ خۆشی ئازار بە خۆشی ئەگاتەوە و کاردانەوە لەسەر خۆشی، بەڵام بۆ چواردەورەکەی هەم پرۆگرامی ژوورەکەت لێ تێکەیە، هەم تەرکیزی مناڵەکانی تر ئەبا لەسەر ئەو پرۆگرامەی کە تۆ لەو کاتەیا هەتە. باشە کەسێکتان نەبوو پرسیارێکی لێ بکا لە چ کاتێکا ئەو شتە ئەکا؟ حاڵەتەکە چی؟ لە چ کاتێک؟ لە کاتێکە کاتەکە لە چ کاتێک؟ لە کاتێکا دووبارەیە کاتەوە. لای خۆیەتی ئەزانێ بە کاتی دەست بەتاڵی کە هیچ شتێک تۆ مناڵەکەی نیتە ژوورەوە، مناڵەکە دەستی گرتووە، ئەم مناڵە هی گروپەکەی تۆ دەستی گرتووە، مناڵەکە هیچ ئەم شتانە ناکات، هیچی پێ ناکێشێ، هیچ شتێک. مناڵەکەت بردە گروپەکەوە، خەریکی چیەکەیت؟ خەریکی ڕێکخستنی شتێکی یا ئەوەی لەگەڵ مناڵێکی کەیامانە کاتێک زانی لەسەر ئەو پیا کارکێشێ. باشە، نه مەبەستم وایە یعنی کەواتە کاتێک هەیە، کەواتە کاتێک هەیە کە مناڵە شتێک تیا ئەکات. کاتەکە سەیرکە ئایا سەعات چەنە، سەعات چەند نییە، لە چ ژوورێکە، لەوانەیە هەر ئەو مناڵە بەرە ژوورێکی کە ئەوە نەکات. یعنی کەواتە تۆ هەموو شتەکانەوەی بخەیتە بەردەمتان، کاتەکە، شوێنەکە، کێ ئامادەیە. یعنی یەک شتەیە لە بەیانی ئاوە باسەکەین، پێنج پرسیارەکە چی، بۆچی، کەی، لە کوێ، لەگەڵ کێ. یعنی تۆ ئەم شتانە بێمی بزانی ئەم مناڵە باشە بۆ من کە دەستم گرتبوو هێنام تا سەری شۆ تا ناو گروپەکە وای نەکرد، بەس بۆ لە کاتێکا کە من مەشغوڵم یا شتێکەکەم ئەوەم لێکە، یا بۆ کە کاک دانیار یەتە ژوورەوە ئەو ئەواکە، یا بۆ کە ئەو خوشکێتە ژووری ئەم یەکسەر بە من ناکێشێ. کەواتە تۆ یەکسەر بۆ دەرکەوت کاتەکە لەوەیە کە ئەم خوشکێتە ژوورێ کاک دانیار، یا ئەوەی کە من مەشغوڵە بم، یا ئەوەی کە شتێکی کاکەم، کاتەکە زۆر زەرورە بیزانن. چونکە کە تۆ زانی ئەو کاتە زانی فعلا ئەم مناڵە لەم ژوورەیە شتاکە لەو کاتەیە ئایکا، بەس ئەگەر بیبەمە ژوورێکی کە ئەو شتە ناکات. زۆر وەرێرە بەس حەزەکەم ئەو کەسەی کە یەتە بە دڵی خۆی بێ، نەک دەهەسە دەی دەهەسە دەی ئەوە نەبێ. بەس تۆ سێ بەدەنگی بارز. گروپی دووەمین. بەڵێ، گروپی دووەمین ئەو ڕەفتارەی دیاریمان کردووە پێکەنینی زۆر و جوڵەی دەستی بە شێوەیەکی تایبەتە مناڵێکمان. فرمانی ئەو ڕەفتارە بێزارکردنی بەرامبەر و سەرنجڕاکێشانی چواردەوری بۆ خۆی کە چێژی لێوەرەگرێ. کاردانەوەی لەسەر کەسەکە هیلاکبوونی خۆی و ئەبێتە هۆی بریناربوونی ئەو شوێنی کە دەستی پیاکێشێ. کاردانەوەی بۆ چواردەورەکەی پێتاقەتکردن و تێکدانی ژینگەی پۆلەکەیەتی و دوورخستنەوەی مناڵەکان لەو پرۆگرامەی کە جێبەجێیەکەن. کاردانەوەی درێژخایەن دووبارەبوونەوەی هەمان ڕەفتار ڕۆژانە. چارەسەرکردنی چەند ڕێگەیەکمان دیاری کردبوو بۆ چارەسەرکردنی کە سوودی نەبووە. دوای تاقیکردنەوەی ئەم ڕێگایانە وەکو بەکارهێنانی دەمامک بۆی نەکێشێ بە دەمی خۆیان، هەروەها دوورخستنەوەی لە شوێنی یاریەکە بۆ ماوەیەکی دیاریکراوە و ڕوونکردنەوەی هۆکارەکەی کە بۆچی دووری ئەخەیتەوە لەو شوێنە و دەستگرتنی دەستیمان ئەگرت و بانگکردن و ئاگادارکردنەوەی کە وانەکات، بەڵام سوودی نەبوو. لە کۆتاییە یەک حەلێکمان دۆزیەوە حەلێکمان دۆزیەوە، ئەویش ئەوە بوو لەسەر کورسی دامانە، هەرەو کورسی کە بڵین پێشتر دوورمانە خستەوە لەسەری سەریمان گرتبوو بە شێوەیەک ئەمان هێنایە بۆ پێشەوە، ئەو هەوڵیا سەری بگەڕێنێتەوە بۆ دواوە، ئێمە نەمانەهێشت. چەند جارێک پێم دووبارە کردەوانێ وت هەمان ڕەفتار بکەرەوە پێشەوە بە دەمی خۆتە. زۆربەیان ئەزانن ئاخر. هەمان ڕەفتار دووبارە کەرەوە بێرەوە بە دەمی خۆتا، هەمان ئەیکردەوانێ و من دیسان سەریمە هێنایە بۆ پێشەوانێ و تەبعەن بە یارمەتی ستافی ژوورەکە. وای لێهات سێ جار چوار جار ئەممان پێ دووبارە کردەوانێ، ئێستا زۆر باشە. کێ پرسیارێکی هەیە؟ کێ پرسیاری هەیە؟ کەس نییەتی؟ وەڵا بۆ خۆ دانیشێت، تەواو کەس پرسیاری نییە. گروپی سێیەم. ها؟ بڵێ نەمبیستەوە. ئەوەش بۆیە وای هەڵبژاردووە. ڕەفتارەکە داستگرتنە، ئەنجا ئەو قوتابیە کە وایە کرد هەم لە قوتابخانە بۆ چوونە دەرەوەی خۆت و ئەنجا کە ئەو کاتەی ئەو کارەیە کرد زۆر هیلاکە و ئارەقێکی زۆریشیە کردەوە، ئەنجا لەو کاتەی کە ئەوەیە کرد تەلەبەکانی پۆلمان سەرنجیان ڕاکێشا مامۆستای وانەی دەرسی بۆ نەئەکوترایەوە، ئەنجا پێویست بوون بە گۆڕانکاریەکانی ئەو بەردەوام بوو تا ئەنجا ڕێگەی چارەسەرەکەش چیمان کرد، من خۆم ڕەسمی شوێنەکەم کرد پۆل بە چۆڵی. کەسم کرد کە ئەم بردە دەرەوە کاتێکم دیاری کرد کە بزانم پێش ئەوەی کە ئەو کاتەکە مثلا ماوەی دەرسی ئێمە چ دەقەیە ئەزانین هەستمە کرد لە ماوەی پێنج چارەکێک هیلاکە و ئەمە دانێ با بچینە دەرەوە لە گەل دەرەوە ئەم بردە قاعە سەحەکە ئەسوڕاینەوە ماوەی پێنج دەقیقەیەک ئانیان 10 دەقیقەیەک پێ ئەمژان دانێ یەک دوو سێ چوار پێنج تا 15 ئەمژان ئەم دانێ لە دەرەوەی ئەمە شوێنی تۆ نیسەی شوێنەکە کە ڕەسمەکەم شانەیە با بچینە پۆل. ئیتر چەند جار ئەم دووبارە کردەوە تا وای لاو ئیستا چوونە دەرەوەی کەم کردۆتەوە لە پۆلی دانیشی باش گازکردنەکەشی نانووسێت. کێ پرسیاری هەیە لێی؟ مەڕۆ جان مەڕۆ. وەڵا حەلەکەی زۆر خۆش هێواش بوو. بەڵێ ڕەسمی شوێنەکەم گرەوە ئیسفادە لە کاک سەردار وەرگر هاو خۆش ئاگادارم هاتم بۆ لاتان کاک سەردار کە ڕەسمی شوێنەکەی بگرە بە چۆڵی شامی با یان دوو ڕەسم گرتووە ڕاستە یەکیان گرتووە بە ڕەسمی شێوەکەی ڕەسمی دووەم جاریش بە چۆڵی شام ئەمە دانێ ئەمە وێنەکەی خۆتە یەک دوو تا 15 ئەمشار تا 15 ژمارە 15 دانێ شوێنەکەی تۆ لەکوێ لە پۆلای ئەمە نییە وا لەو ئەمە بردە ژوورەوە کە ئیسراحەتێ کرد ئامای چارەکی پێچوو ئینجا ئەم دەوری زیهی ئەمجا 10 دەقە دانیشتە 15 بۆ 20 دەقە دانیشێ ئەو کێشەی سەرخۆش گازکردنەکەی نەما بە هیچ شێوەیە. کەسی کە پرسیاری هەیە لێی؟ ئەوە هەر مەڕۆ مەڕۆ جارێ هیچ کەمەوە. هۆکاری گاز بێتاقەتی و کەمی چالاکی پۆل بوو. من خۆت دەزانی مامۆستایمان ئەم ڕابۆیەکی کەمترین چالاکی بوو، ئینجا کاتی بۆ ئەو درێژ بوو، حەزێک کرد سوڕێتە لە پۆل یان بچێتە دەرەوە، لە دەرەوە تەلەبەی بینی وەرزشیە کرد، حەزێک کرد بچێتە دەرەوە لەگەڵ ئەوان. سپاس. گروپی ئەو پشتانە. نا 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 بەخوا بێ تێ. فەرق و فروق ناکەین ئێمە جیاوازی نییە لە بەین هەمووی وەکو یەکە. ڕەفتار ئێ دە چ کردن بوو. گروپێکی باسی کە و گروپی چەند گروپی چواری. ئێ دە باش. ڕەفتار تفکردن بوو. مناڵێکمان لا بوو کە کەسێکی تریە بینی بزات یەک شەخص کە هاتە ژوورەوە هەر هاتە ناو پۆلەکەوەی ترە و دەستی کرد بە هاوارکردن و تفکردنێکی زۆر لە ستافەکە و لە مناڵەکانی کرد. فرمانی ڕەفتارەکەش بۆ خاڵی بوونەوەی تووڕەیەکەی بوو کە ئەو کەسەیە بینی. کاردانەوە لەسەر کەسەکە خۆی نەیەتوانی خۆی کۆنترۆڵ کات، هەندێک جوڵەی تایبەتی کرد لەو کاتەیە کە بزات لەو کاتەیە کرد کە ئەو کەسەیە بینی. بۆ چواردەورەکەش تەبعەن بێزاربوون مناڵەکانی دەوروبەری و تێکدانی پرۆگرامی ژوورەکە بەعام. کاردانەوەی درێژخایەن دووبارەبوونەوەی ڕەفتارەکە و پەیوەستبوون پێوەی، یعنی ڕۆژانە ئەم شتە تکرارە بۆوانێ لەگەڵ بینینی ئەو کەسەیە لە کاتی قسەکردنیشە، یعنی هەر دەنگی بهاتە ئەگەر نەشی بینیایە عەینەن شتێ کردەوە. دەستکردن بە چارەسەرکردن دروستکردنی بۆکسێک بە کارتۆن لە کاتی تفکردنە مناڵەکە پاڵەخرا بۆکسەکە کرا سەری، یعنی ئەمەنەی داخۆشیایە لە کاتی تفکردنەکەی تفەکە هەم بە خۆی کەوتەوە ئەم بوونی تفەکەش ئیزعاجی کرد وای کرد کە ئەو شتە تەرکە ئێستا هەر بن بڕووە. چەند کەس پرسیاری هەیە؟ کەس نییەتی؟ وەڵا من ڕەخنەتان لێ گیرا بووەوە. وەڵا زۆر ڕەخنە گیرا لە ئەوەڵا، یعنی زۆر ڕەخنە گیرا کە وایە ئێمە بوەستین بەرامبەری قەیچێکە بتف لە خۆمان بکە. دوایەوە زۆر تەریقەی ترمان تاقی کردەوانێ کە کلێنس تف کاتێک کلێنسەکە و کلێنسەکە فڕێ بە، یعنی بردوومانەتە ژووری جیا بە تەنیا بێ، هیچ ئەوانەی سوودی نەبوو، بەس ئەم بۆکسە. ئەوە عیلاج بوو. بەڵێ بە تەواو. وەڵا منیش ڕەخنەیەکی بچووک بە کارێنانی و کارتۆنە شتێکی باش نەبوو، بەس بۆ تەرکردنەکەی باشتر. بۆچی باش نەبوو؟ وەڵا وەکوو شتێکی باش نەبوو کارتۆنی بەس. جوانی نییە تۆ. با یەکتر ئەزان چی حەزکەم کە کێکێ پرسیار. ئەی تۆ بۆ نمونە حەلە چیە لەو کاتەوە؟ حل بێت شێوازێکە ڕێگەی هەبانی بۆ دۆزینەوە وەکو نمونە. من مناڵێکم لا بووە، مناڵی دکتۆرێکم لا بووە، حەز ناکەم بەڵام عینیشە تفیە کرد، چووم یەک مقابای سوورم بۆ بەکارهێنا. کە کاتێ تفێکە دەچمە بەردەمی هەموو ناوێت تفکەی هەمووم بۆ بەرز دەکردەوە. ئەو زۆر جار لە ئاخیرا بە ماوەیەکی زۆر کەم بە چی بێزار بوو؟ ئاخر تۆ عەینەن سەبەب ئەوە بوو کە یەکێکی تر ببینێ، ئێمە بۆ نموونە بەرکەوتنمان هەیە، خۆ تۆ حەلەکە هەر ئەوە نییە مناڵەکە ببەیتە ژوورێکی تر حەل نییە، لە کاتی نانخواردنەوە بەرکەوتنیان هەر هەیە، دوای ئەوە ئێمە جیامان کردەوە. بۆ نمونە تەریقەی ترمان زۆر بەکار هێنا لەگەڵیا. خوو بوو یان بە خۆی حەزی هین بوو؟ بە بێزار بوو بە کەسێکە هاتە ژوورەوانی بێزار بوو بە دەنگی و بە بینینی. ئەی کەسەکەتان بۆ دوور ناخستەوە؟ یانی بۆچی حەلە؟ یانی تۆ بۆ نمونە دوو هەفتە دوورە خستەوانێ هەر ژوورێک بۆ نمونە پەیڕەو و پرۆگرامی خۆی هەیە باشە؟ یانی وا دانەنراوە کەسێ بگۆڕی بۆ کەسێکی تر ئەگەر بە کەسێکی تر بێزار بوو تۆ ئەکرێ ژوورەکە چۆڵ بکەی لەبەر یەکێ؟ ئەو ژوورەی کە باست کرد ژوورە بچکۆلە بۆ یەکێکە لەو کەلە. بردمان بۆ ژووری تەنیاشمان برد. ئەزانی چی ئەزانی ژووری تەنیا تا تەنیا فەرقی هەیە لەبەرئەوە ژوور ئەو ژووری کە ئیستا ئەیکەین لەسەرەوە زۆر مناسبە بۆ شتان. ئیتر بۆ لەوە ئینشەڵا تف نامێنێ تا ئەو ژوورە پێویستمان پێی بێ. دووەمیش یەک شت ئەگەر لەو حاڵەتانەیا بوو با بیکا با بیکا. ئێ ئێمەش ڕێمان لێ نەگرتووە بیکا. قەت گوێی لێ نا نا. بەڵام لە هەموو حاڵەتێکا تۆ توانی بە شێوەی ڕەسمیەکان بە شێوەی خەڵکەبانی باسی بۆ تیم کە بەس ئەو تەریقانەی وشتووە. زۆر خەوتنی مناڵ لە گروپە. زۆر خەوتنی مناڵ لە گروپە. گوێتان لێیە؟ ڕەفتار زۆر خەوتن. زۆر خەوتنی مناڵەکە کاتێک کە دێتە بۆ دەوام هەر یەکسەر هاتە ژوورەوە تۆزێ دانیشێ یەکسەر بێزار ئەبێ ئەخەوێتن ئەوە ڕەفتارێکە یانی خۆی پێ گرتووە کە دێتە ژوورەوە و فەرمانی ئەو ڕەفتارە چییە بۆ ئارام کردنەوەی خۆی و بۆ ئەوەی مێشکی خۆی هین بێ دەوروبەرەکەی بێزار دەکات کاردانەوەی لەسەر کەسەکە کەمکردنەوەی چالاکیەکانی تەمەڵی خۆیەتی و لەبەر ئەوەی کە تێر خەو نەبوو لە ماڵەوە و یانی خاستە لەم وڵاتەی ئێمەیە مناڵ بە تەواوەتی ناکەن کە تێر خەو بێت تێر خەو یانی کەم خەوی مناڵەکان لە ماڵەوە ئەکاتن کە ئەم ئەم ڕەفتارە زۆر دووبارە بێتەوە لەناو گروپەکە لەبەرئەوەی چاوی کەسوکاری لا نییە و کە دێتە ئەو گروپەوە گروپەکە لەبەرئەوەی مناڵی زۆر لێیە لەوانەیە مامۆستاکە مەشغولی مناڵەکان تر بێ ئەو ئەو شتە بە دەرفەت ئەزانێت و بۆ خۆی ئەو خەوەی خۆی لەوێ ئەباتە سەر و کارکردنەوەی بۆ چواردەورەکە مناڵەکانی تر چاوی لێ ئەکەن و ئەوانیش فێری ئەو ڕەفتارە ئەبن و ئەمە شتێکی زۆر زۆر خراپە لەناو گروپەکەیا و کاردانەوەی درێژخایەنی گۆرانکاری تێدا ڕوونادا و سوود لە هیچ شتێ وەرناگرێ دووبارەکردنەوەی ئەم ڕەفتارە هەموو ڕۆژێکە تەقریبەن مناڵەکە وەکو خویەکە هەموو ڕۆژ کە دێتە حەز بەو ڕەفتارە ئەکات کە یەکسەر بخەوێتن و دەست پێ یانی چارەسەرکردنی تەنها دانانی کاتی تایبەتە بۆ خەوی ئەو مناڵە و دانانی پلان بەرنامەیەکی تایبەت بکرێت بە مناڵەکەی. سپاس. کێ پرسیاری هەیە؟ کێ بە دڵی بوو کێ بە دڵی نەبوو؟ وەڵا هەموو بە دڵیان. ها بەخۆش. تا چەند یەعنی تەنسیقی کردووە لەگەڵ ماڵەوەی ئەو مناڵەیە کە کاتی خەوەکەی کەی بێ و حەلێ پێیاون بۆ ئەوەی کە هاتە ئێرەش پرسیارێکی جوانە. من مناڵی خۆم هەیە لە گروپەکەی ئەو حاڵەتەی هەیە لەگەڵ دایک و باوکا قسەمان کردووە دایک و باوکەکە ئەرێ ئێمە ناتوانین سەیتەرەکەینە سەر ئەو مناڵەیە بیخەوێنین مەسەلەن لە سەعاتی 9 بیخەوێنین ناخەوێ بەو شێوەیە باتوانم من لە پۆلەکەی خۆمان مەسەن کاتێکی بۆ دانێم مەسەلەن ناتوانم بلێم لە کاتی ئیش کردنەکەیان نا مەجبوری ئەکەم لە کاتێکە مەسەلەن مناڵەکان تر یانی ئیش نامێنێ یاری ئەکەن ئەتوانم بەو بلێم بلێم بابا ئەو کاتە تۆ بۆت هەیە سەعاتێ بخەوی. سوپاس. خۆی حەزی بەوە نیە لەبەرئەوەی کە تەمەڵە و پێویستی بەو شتە نیە یانی زۆر جار کە دائەنێم ئەلێم وەرە ئەو یاریە بکە نا ئەلێم نەڕۆم ئەخەوم. لەبەر.